بینەرانی کوردسات نیوز سڵاوتان لەبێت و ڕۆژتان باش. تایەک پەیوەندی هەیە ئەمڕۆ بە پرسێکی دیاریکراو ئەویش سێمین خولی پێشەنگای تایبەت بە تێکفێست کە تایبەتە بەو گەنجانی بەو کەسانی کە بەهرەیەکیان هەیە یاخود دەتوانن لە هەر بوارێکدا خزمەتێ بکەن بیرۆکەیەکیان هەیە دەیانەوێت پێشکەشی بکەن ئەم بیرۆکانە دواتر سوودی لێوەربگیرێتەوە لە بەرژەوەندی گشتیدا. ئێمە ئێستا لە پێشەنگای نێودەوڵەتی سلێمانین، لێرە خەڵکانێکی زۆر، گەنجانێکی زۆر بەشداریان لە نێو پێشەنگاکەدا کردووە، چ ئەوانەی کە پڕۆژەیەکیان هەبوو بێ خاوەن بیرۆکەیەکی چ تەکنەلۆجی چ جۆرە جیاوازەکانی بەشداریان تێدا کردووە. بۆ تەوەری یەکەم من هەوڵ دەدەم چەند بەشدارویەکی نێو پێشەنگاکە بدوێنم لەسەر دیارترین کارەکانیان و بۆ ئەوان چی بۆتە پاڵپشت کە بەشداری لە پێشەنگایەکی لەم جۆرەیە بکەن کە ئەم پێشەنگایە لە بیریشمان نەچێت بە سەرپەرشتی ڕاستەوخۆی قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بەڕێوە دەچێت کە خودی خۆی ئەمڕۆ لەنێو پێشەنگاکەدا ئامادەی هەبوو لێدوانی هەبوو ڕوونکردنەوە و هەروەها قسەی خۆی هەبوو لەسەر کۆی پێشەنگاکە لەسەر ئەم بابەتە من هەر لەگەڵ هەریەک لە بەڕێزان کاردین کاروان کە بەشداربوویەکی نێو پێشنگاکەی لێرە ئامادەیە زۆر سپاس کاکە کاردین ماندوو نەبی بەخێر بێی هەروەها پروشە ئاوات کە ئەویش بە هەمان شێوە بەشداربووی نێو پێشنگاکەی سپاس پروشی گیان بۆ ئامادەبوونتان ladies first با لە پروشەوە دەست پێ بکەم پروشە ئەمڕۆ پێشنگاکە چۆن بوو؟ پێشانگای وا زۆر زەڕور لە لە هەموو وڵاتاندا هەبێ چکە دەرفەتێکی باشەوێ بۆ گەنجان گەنجانی ئەم وڵاتە زۆر لەو دەرفەتانە بێبەشن ئەما بێ بە ڕێگەیەک بۆ ناساندنی کارەکان و پێدانی دەرفەت بە گەنجەکان شتێکی زۆر زەڕورە لەم وڵاتان. پێشەنگاکە چۆن هەڵدەسەنگان وەکو بەشدارویەکی نێو پڕۆژەکە بە بیرۆکەیەک بە کارێک بەشدار بوویت؟ پێشانگاکە هەموو بوارەکانی تیا بوو شتێکی زۆر گرنگ بوو بۆ ئێمە کە لە ڕێگەی هەمووەوە توانیم بەشداری بەشداریمان کرد. باش کاردین گیان زۆر سپاس بۆ ئامادەبوونی تۆش پێشەنگاکەی ئەمڕۆ چۆن بوو بەلای ئێوە و چەنەم جاریشتانە کە ئەم ئەمڕۆ سێم خولیەتی ئەم پێشەنگایە ڕێک دەخرێ چەنەم جارە بەشداریشی تیاکەن؟ لێرە پرۆژەی جیاواز دەبینیت شتی جیاواز جیاواز دەبینی کە کەسێک بیرۆکەی بۆ نەچوە بیرۆکێکی دووبارە نییە عادەتەن لە شوێنەکانە بیرۆکەی دووبارە بینین بەڵام لێرەیە لە هەمووی نەکە بگەڕێ هەریەکە و بیرۆکەی جیاواز جیاوازە و هیچ بیرۆکێکی دووبارەی تیا نییە ئەوە لە هەمووی گرنگترە. باشە بیرۆکەی کارەکەی تۆ چی بوو ئەمڕۆ؟ بیرۆکەی؟ بیرۆکەکەی ئێوە چی بوو؟ بیرۆکەکەی ئێمە دروستکردنی یاریە تەبعەن لە هەموو وڵاتێکە یاریەکان یا با بڵێین video game داهاتێکی سەرەکی وڵاتێکە تەبعەن لە کوردستانیشە ئێمە تا ڕادەیەک یاریمان هەیە بەڵام نەچۆتە ئەو بوارێک کە بچێتە نێودەوڵەتیوانێ جگە لە کوردیش خەڵکی تر یاری پێ بکات جا ئێمە یاری دۆزمەمان دروست کرد کە یاریەکی ترسناکە یاریەکە لەسەر هەموو پلتفۆرمەکان بەردەستە بێت جامە کۆمپیوتەر بێ هەر شتێکی تر وەکو PlayStation و Xbox و ئەوانە حالی نەسە demo کەی بەردەستە و گروپی کۆڵفلێم نزیکی شەش مانگەمەیشی لەسەرەکەین تاکو ئێمان پرۆژێمان دروست کردووە انشاءله هیوادارین ئەوەی کە ئێستا مە review مان وەرگرتی بە پرۆژەکان بەدڵە جا ئەوەش هەموو شتێکە بۆ ئێمە. باشە گەر بە دڵیان بێت دواتر چی لە لە پڕۆژەکەی ئێوە دەکرێ؟ پرۆژەکەی ئێمە حالیان ئێستا لە بواری demo یایە حالیان هێشتا کاری لەسەرەکەین بۆ دروستکردنی بەڵام بۆ full game ەکەی انشاءاللە شانزەی پێنج بڵاوە بێتەوانێ full game ەکەی تەواو یارەکە بڵاوە بێتوانێ بۆ هەموو console ەکان ئەو کاتە جگە لەوەی کە با بڵێن وەکو وتمان تەنها کورد نایکات خەڵکی وڵاتانی دەرەوە شەیکات بۆیە لەم حاڵەتەیە داهاتێکی زۆر زۆر باشێنێ بۆ کوردستان لە ڕووی ئەو DLC یانەی کە یاریەکە تایەتی ئەو skin انەی کە تایەتی یا چەند شتێکی ترن کە لە ناو یاریەکەیا دامان ناوە. باش دواتر دێمە سەر هەندێ وردەکاری لەنێو ئەو یاریە ئەلیکترۆنیانەیە کە ڕەنگە بوو بێ بە پرسیار بۆ زۆرینەمان با بچمە لای پڕوشە هەنێ پرسیاریش لەو بکەم لەسەر پڕۆژەکەیان پڕۆژەکەی ئێوە چی بوو بیرۆکەکەتان چی بوو کە لەم پێشەنگایە بەشداریتان کردووە؟ پڕۆژەکەی مە پڕۆژەیەکی ژینگەییە کە بریتیە لە ئامێری reverse vending machine کە جیازێکە لە ڕێگەیەوە پلاستیک کۆکاتەوە پاشان reward ێدا بەکارێنەر کە لەم کاتەدا هەم بەکارێنەر سوودمەند دەبێ هەمیش سوودێک گرنگە بۆ ژینگە چکە ئاگادارین کە لە هەموو دنیادا challenge ی زۆر زۆر گەورە هەیە بۆ پاراستنی ژینگە بە تایبەت پلاستیک چونکە پێویستی بە مدەیەکی زۆر زۆرە بۆ شیبوونەوە کە ئەمەش بڵاو ئەبێتەوە لە ژینگەیا و. تەنانەت ئەبێتە هۆی چەندها هۆکاری چەندەها نەخۆشی وەک نەخۆشی کانسەر هەنێ نەخۆشی تر بۆ ئێمە بیرمان لەوە کردەوە کە شتێ دروست کەین لە هەموو وڵاتانی دەرەوە هەیە بەڵام شتێکی وا لە ناو کوردستاندا نەبوو بۆیە ئێمە هەوڵماندا جیازەکە لە ناوخۆی کوردستاندا دروست بکەین. باشە ئەو جیهازە کە دروست کراوە کارەکانی چی دەبێت تەنها کۆکردنەوەی پلاستیکەکەیە یان دوایی دووبارە دەتوانرێت بەکاربهێنرێتەوە پلاستیکەکە؟ جیازەکە کە دروست کراوە لە ئێستا تەنها prototype ەکەیمان دروست کردووە پلاستیکەکە کۆکاتەوە پاشان ئێمە لەگەڵ کۆمپانیاکانی recycling ا contact مان کردووە کە پلاستیکەکە ئەنێرین بە کۆمپانیاکانی recycling تەنانەت ئەو تکتەی کە ئەدرێ بە بەکارهێنەر بۆی offer ەکەی وەرگرێ ئەو تکتەش recycle ئەکرێتەوە لەگەڵ کۆمپانیایەکی ترا ڕێکەوتوین کە ئەو تکتە ئەکرێتەوە بە کلێنس واتە zero waste ین هیچ waste ێکمان نییە بۆ ژینگە. باشە بیرۆکەکەتان قبوڵ کراوە لە نێو پێشەنگاکەدا دواتر ئەبێت وەکو لایەنی پەیوەندیداریش ئەم بیرۆکەی ئێوە وەربگرنەوە بۆ ئەوەی کە کاری پێ بکرێت دروستە؟ بەڵێ ئەبێت ئەم پرۆژەیە زیاتر بێت لە شوێنە گشتەکانان دابنرێ بۆی هەموو بەکارهێنەرێ بە ئاسانی بتوانێت بەردەست بێ و لە جیاتی پلاستیکەکە بکاتە ژینگەوە دووبارە recycle بکرێتەوە. ئامادەبووان سەرنجیان چی بوو لەسەر پرۆژەکەی ئێوە؟ زۆر زۆر بەدڵیان بوو زۆر زۆر پشتگیریکی زۆر باشیان کرد feedback ی زۆر باشمان بۆ هاتەوە. باشە دواتر دەگەڕێمەوە لای ئەوەی کە چەند کەسن وەکو گروپ وەکو تیم ئێوە ئەم پرۆژێتان ڕاگەیاندووە دواتر دێمە نێو وردەکاری کارەکەی ئێوەش کارێکی زۆر جوانە کاردینگیان سەبارەت بەوەی کە باس کرد یاریەکە یاریێکی ترسناکە بە بەردەوامی لە نێو یاری ئەلکترۆنیەکانە ئەبێت چەند شتێک هەیە ڕەچاو بکرێت وەکو ئەوەی هەیە کە وەکو لە ڕووی زانستیەوە باسی لێوە دەکرێت ئەویش منداڵانە کۆمەڵێک یاری و video game هەیە لەوانەیە بۆ منداڵ گونجاو نەبێت ڕەچاوی ئەوە کراوە لە نێو یاریەکەیە؟ تەبعەن کاتێک کە تۆ دەسەکەی بە زۆر بە تایبەتی یاریە ترسناکان کاتێک کە دەست پێەکەی notice ێک تیاتە پێویستە ئەگەر ئەمە تۆ تەمەنە گونجاو نییە یاخود نەخۆشیەکە لەگەڵایە جا بۆ پێکە ئێمە ژیارەکەمان یاریکی ترسناکە بۆ زۆر کەس ناگونجێت بۆیە notice ێکمان داناوە گەر بێت و پێشەوەی تۆ بیکڕیت پێویستە تۆ نەخۆشی و نەبێت و و لە تەمەنێکی گونجاوە بکە تۆ بێت ئەم یاریە بکەیت بۆیە ڕەچاوی ئەو شتانەمان کردووە کە با بڵین نەبێتە کێشە بۆ بەکارهێنەر. باشە بۆچی لە کۆی ئەو یاریانە یاری ترسناکتان هەڵبژارد وەکو بیرۆکە وەکو سیناریۆ؟ تەبعەن ئەوە لەوانەیە بکەوێتەوانە سەر با بڵێن بیرۆڕای خۆمان چون بۆ پێی کە ئێمە زۆر زۆر سەیری فیلمی ترسناکەکەین یاری ترسناک زۆر تاقیەکەینەوانە خواستەکەی وای کردووە بەڵێ جگە لەوەش یاری open world یاری open world ی وەکو GTA V و Cyberpunk و هەنێ یاری تر هەیە Red Dead و ئەمانە هەمووی Rockstar ن Rockstar یش جا کۆمپانیایکی بەناوبانگە و شتی زۆر زۆر باشی هەیە کۆمپانیایکی بەو گەورەیە ئەتوانێ یاریکی open world دروست کات بەڵام لە تیمەکە ئێمەیە کۆڵ فلەیم تەنها دە کەسین جا لەم دە کەسەیە ئێمە چەندها پرۆژەمان هەیە تەمان جگە لەم پرۆژەی دێوەزمە سێ پرۆژەیکەمان هەیە کە ئەوانیش داهێنانی جیاوازن بۆیە کە ئێمە ئیش لەم لەسەرم پرۆژانەکەین پێویستمان بە کەسی زیاتر و پێویستمان بە کەسێکیشە کە پاڵپشتمان بێت جا بترمە invest بێت یاخود شتێکی لەو بابەتە باش ئەم پاڵپشتێتان بەدەستێناوە تا ئێستا تاکو ئێستا نەخێر پەیوەندیتان بە کەس نەکردو بۆی پاڵپشتان بێ وەکو پەیوەندی ئەمڕۆ لەگەڵ کاکوبادا قسەمان کردووە چاوەڕێی وەڵامی لەلایەن ئەوانە جا بۆ هیوادارین وەڵامێکی خۆش وەربگرینەوە. باشە دیارە پێشەنگاکە خۆی هەر گرنگیەکەی ئەوەیە کە گەنجان زیاتر لە نێو پێشەنگاکەدا کۆکراونەتەوە. ئەم بیرۆکانەی گەنجان دیارە هەر خۆی گرنگیەکی زۆری هەیە وەکو قوباد تاڵەبانیش جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کە هەستاوە بە ڕێکخستنی ئەم پێشەنگایە دیارە هەروەکو پاڵپشتیەکە بۆ گەنجان کە بەبێ هۆ ئەم بیرۆکانە کۆ ناکرێنەوە لە نێو پێشەنگاکەیە پڕوشێکیان سەبارەت بەوەی کە ئێوە بە تیم ئەم پڕۆژەی خۆتان ڕاگەیاندووە و تیمەکە چۆن کۆبوونەوە، چۆن بەشداریتان کردووە، هەر یەکێکتان گەر لە سوچێکی نێو پڕۆژەکەدا بەشداریتان کردبێت، چۆن بەشداریتان تیا کردووە؟ سەرچاوەی ئەم بیرۆکەیە بەشداریمان کرد لە پرۆجێکتێکا لە ماڵی داهێنانی سولی کاریکێک یەکێک لە ئێمە ئەبوایە ئایدیایەکمان هەبوایە product ەکەمان بکردایەتە بازاڕەوە ئایدیاکەی ئێمە ئایدیاکەی ئێمە جیازی reverse vending machine ە بوو لەو کاتدا تەنها کە سەرەتا دەستم پێکرد تەنها خۆم بووم بەڵام ئێستا لەگەڵ تیمی ماڵی داهێنانی سولی لەگەڵ هاوکارم دانیار کە ئەویش کاری پرۆجێکت بەشدارە لە فستیڤاڵەکەشا بە هەمان شێوە بە تیم بەیەکەوە کارەکەین لەگەڵ ئەوە واتە دوو کەسن دوو کەسین و تیمی ماڵی داهێنانی سولیش زۆر باشە ئەم بیرۆکەی ئێوە ئەگەر گرنگی زیاتری پێ بدرێت ڕەنگە لە. پرۆژەیەکی وەکو پرۆژەیەکی پیشەسازی گەورەی لێ بێت. بە ئەکیدی ئەکرێ. بیرتان لەوە کردۆتەوە لە داهاتوودا چۆن ئەم کارە هەنگاوی دووهەمتان چی دەبێت؟ هەنگاوی هەنگاوی داهاتوومان ئێمە ئەم ئەم جیازانە بە ژمارەیەکی زیاتر دروست بکرێ و بکرێتە ناو بازاڕەوە لە شوێنە گشتیەکانە دابنرێن، بەڵام ئەمەش بە تەنیا ناکرێ و پێویستمان بە هاوکاری هەر لایەنێکە کە بتوانێ هاوکارمان بێ بۆ خستنە ڕووی ئەمە. باشە جیهازەکە هەر خۆتان دروستتان کردووە؟ هەموو شتەکانی خۆمان دروستمان کردووە، بەرهەمێکی زۆر ناوخۆ. کێ هاوکارتان بووە؟ تەنها ماڵی دانانی سولی کە بڕە fund ێکی زۆر زۆر کەمیان بۆ دابین کردبووین ماندوو نەبن توانیمان بۆ بڕە پارە کەمەش لمتە ئەو جیازە دروست بکەین کەواتە لە ڕووی ئابووریشەوە ئێوە دووبارە سوودتان گەیاندۆتەوە بە کۆمەڵگا ئەویش دەتوانن بە بودجەیەکی کەم پرۆژەیەکی جوان پێشکەش بکەن زۆر باشە کاک سەبارەت بە گروپەکەی ئێوە چەند کەسن و هەر یەکێک لەم کەسانە چۆن جیان بۆ تۆ لە نێو پرۆژەکەیە؟ وەکو گروپەکەی ئێمە ئێمە هەمووان بە خۆبەخشانە ئیشەکەین لەو بڕایە ئەمانەی کە لێرەن زۆربیان بە خۆبەخشیش بکەن بەڵام ئێمە ئامانجمان پارەکەی نییە لەم حاڵەتی ئێستاە ئامانجمانەوەی کە شتێکی جیاواز بخینە ناو کۆمەلگای کوردیەوانێ جا ئەوەی جیاواز بێمە ڕۆین بۆ ئەوە ئەو کەسانەشی کە لە ناو تیمەکەی ئیشەکەن هەریەکەی و ئیشی خۆی هەیە تەمەەن ئێستا یاری دیوەزمە با بڵین لە چەند بەشێک پێگاتووە programming ە میوزیکە چیرۆکە 3D یە ئیتر ئەم object انە هەمویان لەلایەن تیمی کۆفلێمەوە دروست کراوە کە ئیتر ئەمەش ئەکەوێتە سەر ئەوەی کە تۆ ئەم تیمە و چۆن ئەتوان بەڕێوەی بەرن و ئەم ئەم لە deadline ی خۆیان تەواوی بکەن تاوان دێوەزمە بۆ پێی کە کاتمان کەم بوو پرۆژەی زۆریشمانە بوو چەند جارێک دوامان خستۆ تاکو ئەمە بەڵام لە کۆتایی یا demo کەی بڵاو بۆتەوانێ و و لەخوا بەزیا بێسە لە وبسایتی کۆفرم بەردەستە یعنی خەڵک ئەتوانێت دایبەزێنێت. باشە بە بەردەوامی کە ئیشێک بە تیم بێ بە گروپ بکرێ پێویستی بە leader ێک هەیە کەسێک سەرپەرشتیاری پڕۆژە و کارەکان بکا ئەمە ڕەچاو کراوە لە کار و پڕۆژەی هەر یەکێکتانە؟ لە بێگومان بۆ هەر پڕۆژەیەک ئێستا ئێمە لێرە ئەو کەسانەی کە با بڵێن director ی ئیشەکە بوون من وەکو خۆم director ی دیوەزمەم کردووە با بڵێن سری دوشتەکان گەر بێت و مشکلێکیان هەبێت لە کۆتاییەتەوە بۆ من جگە لەوەش خۆم programming ی یاریەکەکەم لەگەڵ چەند کەسێکی تاسە بۆ نمونە محەممەد ئۆسمان کاری میوزیکەکەی بۆکە ڕامان ڕفیق کاری 3D بۆکە وەرحاصل لەم کاتانەیە تۆ پێویستە ئەو شتانە چێکەیتوانە بزانین لەگەڵ یاریەکە تا ئەگونجێت لەگەڵ یاریەکە تا ناگونجێت ئێمە لەو حاڵەتەیە وەکو director ی ڕەفزیەکەینەوە ڕەفزی ناکەینەوانێ بۆ پرۆژەکانی تریش بە هەمان شێوە گەر بێت و بواری چیرۆک بێت کاک چێنەرمان هەیە چێنەر محەممەد ئەو لە بواری چیرۆکەکانە ئەو ڕەفز ئەیا ئەکا ئەگەر چیرۆکەکە بەدڵی بێت یاخود نا بە عملیەوەی بچێتە یاریەوانێ بەم شێوازە کارەکانمان بەڕێەکەین بەڕای من بەڵێ بێگومان پێویستی پێی هەیە پێویستیشی پێیە ئێوە leader تان هەبوو؟ ئێمەش پێویستی پێیەتی بە ئەکیدی چونکە پڕۆژەیەکی ئەونە بچووک نییە کە بتوانێت بە تەنها یەک کەس بیکرێ و هیچ شتێکیش بە تەنها ناکرێ دوو لایەنمان ئێمە لایەنی hardware و software ەکەی دانیار تەهایکە لایەنی دیزاین و contact ەگەڵ shop ەکانە لە ڕێگەی منەوە ئاکرێ. باشە دیارە خودی پرۆژە لەوانەیە زۆرێک لە گەنجان زۆرێک لە خەڵک هەبن بیرۆکەیان هەبێت بەڵام جێبەجێکردنەکەی شتێکی کێیە کەینە سەر ئەمری واقع کەینە سەر جێبەجێکردنی کارەکە شتێکی کێ دیوێکی دیکەی هەیە یعنی ئێوە کێ وای لێکردن و کێ هاوکارتان بوو بۆ ئەوەی بتوانن پرۆژەکەتان جێبەجێ بکەن وەکو support ێک و ئەمێ بزانم خوێندکارن لە ڕووی خوێندنەوە چۆن توانیوتانە گرنگی بەم دیوەی ژیانیشتان بەن؟ من وەکو لە سەرەتای باسم کردن لە ڕێگەی ماڵی ڕێکخراوی ماڵی داهێنانی سولیەوە بوو باشە خۆم پێشتر علم سیاسم تەواو کردووە بەڵام بە حەزی بۆ حەزی زۆرم بۆ دوورە IT کارەکەت IT ئێستا قۆناغ قۆناغی مەرحەلەیەکی علوم کۆمپیوتەرم کە دووبارە دەستم کردەوە بە خوێندن بۆی زیاتر پەرە بە کارەکەم بم سەرکەوتوو بیت زۆر زۆر سوپاس. زۆر زۆرم پێ خۆشە کە لێرە دیارە گەنج هەیە هەم خوێندنەکەی هەم پڕۆژەیش ئەخاتە بەرچاوی کەسانی دیار، کەسانی نوخبە، کەسانی پەیوەندیدار لە هەرێمی کوردستانە. کاک دینگیان تۆ سەبارەت بە خوێندن یعنی پڕۆژەکەتان ڕێگەی لێ نەگرتوون ئەگەر خوێندکارن لە ڕووی خوێندنەوە؟ ڕاستەکەی ئێمە خوێندکارین تەبعەن زۆر زۆر کەسیشمان لەناو گروپەکەمانە ئامادەی ئەوەی تیا بووە کە واز لە مەکتەبەکە بێنێت با یان لە مەحەدەکە یان زانکۆکە بێت تەبعەن کەسی جیاجیامان هەیە هیوا هێشتا لە مەکتەبە بەڵام ئیشەکە کاکە بەم ڕادەیە quality بەرزە بەڵام ئامادە بوو واز لە ئیشەکەی بێنێت واز لە خوێندنەکەی بێنێت و بێ ئەم ئیشە بکات بەڵام ئێمە لەو حاڵەتەیە کاتمان بۆ داناوە کاتمان بۆ ئیشکردن داناوە. کاتمان بۆ کاتی داوامەکەش داناوە بەڵام ئیتر ئەکەوێتەوە سەر ئەوەی کە ئایا تۆ ئەکە ئەم هەموو کاتی بۆ تەرخانەکەیت ئایا سوودی ئەبێت هەموو یەکەوێتەوە سەر ئەو پرسیارە هیوادارین سوودی هەبێت بێگومان هەر خودی ئەوەی کە بەشداریتان لەنێو پێشەنگاکەیا کردووە و کاقوبادیش خۆی دیارە پرۆژەکانتانی بینیوە ئەمە بۆ خۆی یەکەم هەنگاوی سەرکەوتنە ئەمە لە ڕووی معنەویەوە دیارە هەستێکی خۆشە هەنگاوی داهاتوو لەوانەیە کاری جوانتر بکەن سەبارەت بەو کۆمپیوتەری کە لە بەردەستانە ئەو کۆمپیوتەری بەردەستە بەڵێ ئەتەوێت چی لەسەر باس بکەیت حالە نەسە یاری دێوەزمە حازرە ئەتەوێ هەنێ ڕوونکردنەوە بی بە خەڵک بەڵام کام کامێرا ئەو کەسانەی ئەو کەسانی کە دەیانەوێت بۆ کامێرەی خۆت زۆر چاکە تەوان ئەمە یاری main menu یاری دێوەزمەیە main menu ەکەی با بڵین لە کللتوری کوردیەوە وەرگیراوە Easter egg ی تایە کە هەر لە کللتوری کوردیەوە وەرگیراوە بەڵام لەوانەیە دیقەتی نەیت بەڵام زۆربەی ئیشەکانی ئەمە ئەچێتەوە سەر کللتوری کوردی جگە لەوەی کە با بڵێن ئێمە ڕاستە ئێمە یارەکە وتمان یارەکە وتمان کە ئێمە بۆ جگە لە کوردیش بۆ وڵاتانی دەرۆژ بڵاوەکەینەوانە لەم حاڵەتەوە ئێمە توانین سوود لەوە وەرگین ئەو کلتورە کوردیەی کە ئێمە ئەو کلتورە جوانی کە ئێمە هەمانە بە وڵاتانی کەشی ئەناسێنین لەم حاڵەتی ئەگەر بێت ئەم یاریە لە وڵاتانی دەرەوەش بناسرێت کلتوری کوردیشی پێ ئەناسرێت تاوان ئێستا وەکو ئەمریکا چکە یاریەکان زۆربەی لێ بەرهەمیێت خۆ لەوانەیە خەڵکی ئەمریکاش نەبن بەڵام لەبەر ئەو ئەمریکا و کەسانە وەرەگرێت کە یاریەکەیان بەدڵە لێو کلتوری خۆیان بە خەڵکی ئەناسێنن بەڵام گەر بێتە سەرواقع ئەمریکا باشترین وڵاتی جیهان نییە بەڵام بەشتەکانیان ناسراون کللتورەکانیان بڵاوبەتەوە ئێمەش ئەمانە لە ڕێگەی ئەم یاریانەوانێ کللتوری کوردی بە خەڵک بناسێنین لە زۆربەی یاری ئەلکترۆنیەکانە من یاری ئەلکترۆنی ناکەم بەڕاستی بەکاری نایەنم و موبایلیش چەندێک بەکارم نەهێناوە قەت یاری ئەلیکترۆنی نا بەڵام هێندەی بینی بێتم هەر بەشی خۆی بەدواداچوونم کردووە لە نێو یاریە ئەلیکترۆنیەکاندا زۆر جار شوێن و ناوچە هەیە هی وڵاتێک ڕوونەکرێتەوە ئاشنای ئەکا بە چاوی بینەر لە نێو ئەم یاریە تا چەند ناوچەکانی هەرێمی کوردستان لە ڕووی تۆبۆگرافیاوە ڕەچاو کراوە ببینرێ. جگە لەوەی کە ئێمە لە ناو یاریەکەیا باسی ئەکەین زۆر ڕسمی ڕسمی شوێنەکانمان داناوە جا ئەمە بە Easter egg بیان هەر زۆر بە واقعی دامان نابێت جگە لەوەش ئێمە هەنە پرۆژەمان هەیە کە نەوەک تەنها لە ڕێگەی ڕسم و باسکردنەوانە تۆ کوردستان بناسێنیت تاوان ئەم شوێنی کە ئەم location ی ئەم map ەی کە ئەم یاریەی تایە بە هەر ئەم location ەی کە ئەم یاری تایە ناو کۆمپانیایەکە مۆبیلیاتێکە با بڵین ئەم مۆبیلیاتە خۆی لە ڕاستیا بوونیشی هەیە جگە لەوەی کە با بڵێن ئێمە کولتورەکەی کوردیە شوێنەکە لە ڕاستیشا بوونی هەیە. لە سلێمانیە؟ بەڵێ هەر مۆبیلاتێکە مۆبیلاتی باوکی خۆمە بەڵێ هەر لەسەر ئەو دروستم کردێتەوە map ەکەی map ەکە گەورەیە لەبەر ئەوە بە باشم زانی هەر ئەو map ەش بەکاربێنم و خۆشم شارەزایم باشتر تیا هەبوو لەوەی کە map ێک بە خەیاڵی خۆ دروستکەی باشترە لەوە inspiration م وەرگرت و ئەم map ەم دروست کردەوانێ دوای ئەوە 3D designer ەکان کردیان بەڕاستی و دامانایەوانە و دواتر کاری programming ی بۆ کراوە بەم شێوازە حازرە. مەرحەلە جیاوە قۆناغە جیاوازەکانی هەیە؟ مەرحەلە مەرحەلە یاریەکە تەواو بێت؟ مەرحەلە مەرحەلەیە بەڵام چۆن نەک ئەوەی کە تۆ بڵێی level level هەڵیبژێریت یاریەکە چیرۆکیە چیرۆکیش عادەتەن بە بەردەوامی ئەڕوات chapter chapter ە وەکو ڕۆمانێک ئەبێ بە چەند بەشێکەوانێ تۆ پێشتان بەشانە تەواو کەیت و و checkpoint یش هەیە checkpoint ەکان لە هەر شوێنەکە بەجێ بێڵی لەو شوێنە دەست پێکەیتەوانێ. باشە ئێوە لە نێو تیمەکەتانە هەر یەکەی شارەزایی هەیە لە بوارێکتان یاری بەرهەم هێناوە باشە یاریەکە ئیستا بەردەستە بۆ هاوڵاتیان دەتوانن بیکڕن ئێس یارەکە لە وەکو وتم لە وێبسایتی کۆفلێن بەردەستە هەر کەسێ ئێستا حەز حەز بکە ئەتوانێت تاقیکاتەوانێ یاری demo کەی و بۆ full game یش لە 16 پێنج بڵاوە بێتەوانێ شاءڵای تر و کاتە 16 پێنج بە full game ی لەسەر هەموو console ەکان بڵاوە بێتەوانێ نەگەر کۆمپیوتەر. زۆر باشە پڕوشە گیان هەنگاوی داهاتووتان چی دەبێت بۆ بەشداریکردن لە پێشەنگایەکی لەم جۆرە دووبارە و بۆ پرۆژەکەی خۆتان بڕیارە چی بکەن لە داهاتوودا؟ بۆ پرۆژەکەی خۆمان بڕیارە ئەگەر پێویستمان بە هاوکاری زیاترە بۆی بتوانین لە زۆربەی شوێنەکانی ناو شاری سلێمانیە دایبنین سەرەتا پاشان هەنگاو بنین بۆ دەرەوەی شاری سلێمانی کە پێداویستەکانی ناو شاری سلێمانی پڕ بکاتەوە بیرم نەچێ باسی ئەوەش بکەم کە هەر شوێنێک یا هەر shop ێک ئەتوانێت بێ بە بەشدار بێ وەکو ژینگە پارێزێ بە پێدانی discount بە هاوڵاتیان و سوودوەرگتن لیان و هەم لەو کاتەدا shop ەکە ئەناسرێ لە ڕێگەی icon ەکانی کە لەسەر screen ەکەوە ئەبێ و لەو کاتەشدا بەکارهێنەری سوودێکە بینێ. تاقی کراوەتەوە ئەم پڕۆژەی ئێوە تا ئێستا؟ بەڵێ حازرە و هەموو شتێکی تەواو بووە و ئێستا توانین بەکاری بێنین. ئەها مەبەستم ئەوەیە لە شوێنێکی دیاریکراو توانیوتانە بەکاری بێنن؟ لە شوێنێکی دیاریکراو دامان نەناوە نەخێر تا ئێستا چونکە تازە تەواو بوو project ەکەمان. باشە من ئەماکەم بە دوا وتە و دوا پرسیار بۆ ئێوە گەشتێکی دیاریکراو مابێت ئێوە هەم لەسەر پێشەنگاکە لەسەر پڕۆژەکەی خۆتان باسی لێوە بکەن. هیوادارم جۆرە پێشانگایانە بەردەوام بێت چونکە بەجدی زۆر گرنگە بۆ گەنج کە بتوانێت دەرکەوێت کە بتوانێت بەهرەکانی خۆی پیشان بە بتوانێت سەوتی خۆی بگەێنێ بۆ لایەنانی کە کەم ئەتوانی بیان بینی و لەم جۆرە پێشانگایانە توانی سەوتی خۆ پێیان بگەێنی زۆر سپاس. باش باشە کاک کاردین گیان تۆ لەسەر پێشەنگاکە چی دەڵێی؟ وەڵاهی وەکو پروشە خان وتی پێشانگای لەم شێوازە بێگومان پێویستە زۆر کەس هەیە سەوتی ناگا لێرەوە ئەتوانێت پرۆژەکانی نیشان بات جگە لەوەی کە بە باسکردن باسی ئەتوانێت پرۆژەکەی خۆشی پیشان بات ئەمە قازانجێکی گەورەیە بۆ گەنج و سوودێکی زۆر زۆری ئەبێت بەڵام هیوادارین تەنها با بڵین وەکو پێشانگایەک نەبێت بکرێ بە شوێنێکە یارمەتیشیان بدرێ بە ئێمە شەوانێ کەسانێکە بن کە بتوان یارمەتی ئێمە بن و ئەم پرۆژانەمان بەرەو پێش بەرین. کۆمپانیای دیاریکراو نییە بۆ هاوکاری کردنی بۆ نمونە یاریی ئەلیکترۆنی لە هەرێمی لەم کوردستان؟ حاڵەتەی ئێستایا video game لە ناو کوردستانا وەکو وتم تۆزێ کپە زۆر بە ناوبانگی نییە بۆیە کاتێکی ئەوێ پێویستە سەتایەک هەبێت سەتای هەبێت کە ئەم شتە بێنێتە ناو کللتوری کوردیوان و ناو لە ناو کووردا بڵاو بێتوانێ ئەو کاتە supporter ی زیاتریش هەبێت بە هەمان شێوە یوتوبیش تەمان خۆم نزیکی حە ساڵە لە ناو یوتوب ئیشەکەم ئەم با بڵێن یوتوب کە یەکەم جار هاو بە YouTuber ەکان بە پەنجەی دەست بە پەنجەی دەست ئەژمێردران بەڵام ئێستا زۆربەی کۆمپانیاکان ئەو کۆمپانیانشی کە ئێستا لێرەن زۆربەیان سپۆنسەری ئەو YouTuber انن کە چەند ساڵێک لەمەو پێش کە ناوبانگیان نەبوو یان و یوتوب هیچ سوودێکی نییە بەڵام ئێستا یوتوب داهاتی زۆر کەس دابین نەکات بە تایبەتی لەناو کوردستانیشە کە پێشتر ئەم شتە بوونی نەبوو. دیارە ئەو خاوەن کۆمپانیانیشی کە لێرەن کارەکانی ئێوە دەبینەوە دووبارە دەرفەتێکە بۆ ئێوە من هیوادارم هیوادارم سەرکەوتوو بن هیوادارم ئامانجەکەی خۆتان بپێکن و بەردەوام بن دووبارە سپاس بۆ کاردین کاروان کە بەشداروێکی نێو پێشنگاکەیە بە یاری ئەلیکترۆنی و پروشە ئاوات کە ئەویش بەشداریکی دیکەیە لە نێو پرۆژەکە و پێشنگاکە زۆر سپاس زۆر سپاس بۆ.